بەبێ ئاوێزان یاران شەڕی یاران هۆنراوەی ئاکۆشارۆشی خوێندنەوەی ئازار پێنجوێن ئاوێزانی یاران ڕۆژگارێ خەندە بۆ یەکتری هەردوو نەکشەیدای یەکتری سوتاون بۆ یەکتری دەست لە ناو دەست پەیمانی بەخشینی سۆزی هاوبەشی شەونم و ئاونجی باخی هاوژین بە یەک دەبەخشی جگە لە جوانی یەکدی نابینێ چاوی ئەوینی وەک باخەوان بکەن بژار و ئاودێر و پەرژینی جوانە باخ بە پەرژینەوە نەمام بە باخەوانی لە باخ ئەم گوڵانە بەبێ هەنگ نەکەن ماچی یەکدی هەنگ شیلەی نۆژ نەکە نانێرێ ماچی گوڵ بۆ گوڵی بە ماچێ هەزاران ماچی گوڵ دەنێرێ بۆ گوڵی شاهەنگ ڕێی نەداتێ ماچی گوڵ نانێرێ بۆ گوڵی چۆلەکەش چاو لە ڕێیە تابانی خۆرهەڵاتنیەتی دەنا ناخوێنێ لە حەوشە و گوێسەبان بەبێ منەتی شەڕی یاران گەر نەما باخەوان لەما ئەمانەتی دەبنە دروشمی خەیاڵ بەتاڵ ئەوین و خۆشەویستی هەر یەک سکاڵای خەتایی شەڕیان دەخەنە ملی یەکدی چاوی ڕق چ نابینێ جگە لە دەست بەرداری یەکدی هەرزوو ئاوا دەبێ خۆری سۆزیان لە سیمای یەکدی